دۆخی خراپی بار و گوزەرانی مامۆستایانی بەشی کوردی لە شاری کەرکووک و هەڵنەگرتنی پاشەکەوت لەسەر مووچەکانیان لە کۆبوونەوەی ئاسایی ئەنجومەنی پارێزگای کەرکووک بە ئامادەبوونی بەرپرسان و نوێنەرانی بەشی خوێندنی کوردی و یەکێتی مامۆستایانی کوردستان تاوتوێکرا. دوای تاوتوێکردنی چۆنێتی چارەسەرکردنی کێشەی مووچەی مامۆستایان باکۆی دەنگی ئەنجومەنی پارێزگای کەرکووک بڕیادرا بڕێک لە پاری پترۆدۆلار بۆ چارەسەرکردنی مووچەی مامۆستایان دیاری بکرێت. ئیمڕۆ باکۆی دەنگ دەنگیان لەسەر ئەوەدا کە بڕی تەخسیس لە پترۆدۆلار دوای لزنەی تەشکیل بکردێت لەگەڵ جەنابی پارێزگار و بەڕێ وەلایەتی دراسی کوردی و لزنەی پەروەردە و قانونی و لەگەڵ لزنەی مەشاریع کە دابنشن سیغەیەک جێبەجێ بکەن بۆ بەشی دووەمیان کە لەگەڵ حکومەتی ئیتیحادی چۆن بتوانین دابینی ئەو مووچە و ڕاتبێن بۆ ئەو بڕە پارەیەی کە ئەنجومەنی پارێزگای کەرکووک بۆ چارەسەرکردنی کێشەی مووچەی مامۆستایانی خوێندنی کوردی لە کەرکووک دەنگی لەسەردا بڕێکی دیاریکراو دەبێت و هەر مامۆستایەک بڕێک پارە دەچێتە سەر مووچەکەی. ناکچێتە چوارچێوەی ئەوەی کە مووچەکە لە پترۆدۆلار بە ئێمە بدرێت یان بە ڕێژەکان زیاد بکرێت. من هەیەکە مەقتوع ئەدرێت واتە لەوانەیە فەرمانبەرێک 100-200 هەزار مامۆستایەک 200-300 هەزار مەبلەغێکی مەقتوع ئێمە داوای ئەوەمان کردووە چێتی مامۆستایانش داوای ئەوەی کردووە تاوەکو باری گوزەرانی دارای کوردستان باش دەبێتەوە. ئەمە جاری یەکەم نییە باز لە چارەسەرکردنی مووچەی مامۆستایانی بەشی خوێندنی کوردی لە شاری کەرکووک دەکرێت، بەڵام ئەم باسە تاکو ئێستا تەنها باسە و مامۆستایانیش لە چاوەڕوانیدان ئەم باسە بکرێت بە کردار و جێبەجێ بکرێت، نەک هەر ئەمڕۆ بەیانیان پێ بکرێت. ئاکۆ حەمید، کەناڵی ڕێگا، کەرکووک.